سڵاوی خواتان لێبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵین کە لە جەوێکی باراناویە هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی. هەوڵ دەدەین لەم بڕگەیەشدا بە هاوکاری هاوکارانم زانیارێکی ڕاست و دروستتان بینێ لەسەر ئەو جوانکارانەی کە بۆ ئۆتۆمبێل دەکرێت لە ڕووی هاتوچۆوە چ گرفتێک دروست دەکات و کامانەن کە ڕێگەپێدراون و کامانەن ڕێگەپێدراو نین، هەروەها شێوازی لەزگەکان جۆرەکانیان چۆنە و چۆن دیزاین دەکرێت. لەگەڵمان بن تا زانیارێکی ڕاست و دروستتان هەبێت. بینەرانی ئەزیز و خۆشەویست وەک بەڕێزتان ئاگادارن ئێستا ئەو ئۆتۆمبێلانەی کە جوانکاریان بۆ دەکرێت بەپێی داخوازی خۆ دەتوانی بچیتە ئەو شوێنانەی کە ئیش و کاری جوانکاری ئۆتۆمبێلەکەی بۆ ئەکرێت جوانکاریت بۆ بکات بە لەزگە یاخود بەو شێوازی کە خۆت دەتەوێت بە تایبەتی لە بازاڕی ئێستادا ئەو خواستەی کە هەیە زیاتر جوانکاری لە لەزگەیە ئەکرێت بۆ ئۆتۆمبێلەکان بۆ ئەم بابەتەش ئێمە سەردانی بەڕێز وەستا سەڵاحمان کردووە کە ئەزموونی زیاتر لە 30 ساڵی هەیە لەم بوارەدا و بە وەستا سەڵاحی لەزگە ناسراوە پێم خۆشە لە زاری خۆیەوە ئەو جوانکاری و گۆڕانکاریانەی کە بۆ ئۆتۆمبێل ئەکەین چۆن دەکرێت و شێوازی لەزگەکان ئەسلی و عادیان و لە بازاڕدا شێوازی بەکارهێنانەکەی چۆنە لە زاری خۆیەوە بیبیستن و تا بتوانن سوودی لێ ببینن و بۆ ئۆتۆمبێلەکانتان بەکاری بێنن. وەستا سەڵاح سڵاوت لێ بێت. خۆشحاڵین کە لەم بڕگەیەدا لەگەڵ بەڕێزتا بەردەوام دەبین ان شاء اللە هەتا بتوانین زانیاریەکی باش و دروست و ڕاست بگەینین بە شۆفێران سەبارەت بە لەزگەی ئۆتۆمبێلەکانیان کە چۆن بەکاری بێنن پێوەی جێ نەمێنێت هەنێ جار هەیە ئەبێ بە گرفت بۆیان زەرەریان لێدات یان خود لەگەڵ بۆیاخیا هەنێ پارچە هەیە بۆیاخێکی تر کراوە یان مەعجون کاری کراوە لەگەڵ خۆیان هەڵی ئەگرێت. بەڕێزتان ئیشی چی ئەکەن لێرە لە جوانکاری ئۆتۆمبێلدا؟ سەرەتا بسم اللە الرحمن الرحیم من ناسراوم سەڵاح محمد خەلیل ناسراوم بە سەڵاحی لەزگە ئەوەی ئیشی لەزگەی سەیارە بێ هەموو شێوازەکانی ئەکەین بەس ئەوەی کە وەکو لەزگەی دەعەمی تەغلیف کردن بۆ ئەوەی کە لە وردە بەرد و مەجموعەیەک شوختی حادیسەی پشکۆلەیە لەوانەیە بۆ پاراستنی دەعەمیەکان یاخود ناو بەرگی دەرگا یاخود تەغلیفکردنی سیارەکان بە کاملی تر بە گوێرەی خواستی خۆیان ئەو سیارانەی کە زیاتر بڵێن ئەرکی لەسەرە ڕووپۆش دەکرێت بۆ ئەوەی ڕەنگەکەی خۆی بپارێزرێت ئەو لەزگانەش کە هەیە بە گوێرەی کوالێتی و مارکەکان لەزگە هەیە بۆ مدەی تا شەش مانگ ساڵێک ئەڕوا کە نەسووتێ بە سیارەکەوە دوای ئەبێ ئەوە لێ بکرێتەوە ئەگینا بڕین لێژ نەکرێتەوە هەڵنایە بەس ئەوەی ئەسووتێ بە سارەکەوە ئەوانەی کە بسووتێ وەکو ڕەنگ زیاتر ڕەنگی شەفاف ئەسووتێ لەگەڵ ڕەنگی silver ە ڕەنگەکانی کە سپی و ئەمانە ناسووتێ ئەسووتێ بەس تەئسیر ناکاتە سەر سەیارەکە. ئەوانەی کە ئەسووتێ تەئسیر ئەکاتە سەر سەیارەکە تەبعەن باشە شێوازی لێیانەکەی فەرقەکە یان quality لەزگەکە فەرقەکات؟ quality لەزگەکان فەرقەکە ناسا لەزگەی کە هەیە مارکەی 3M هەیە مارکەی یونیفۆر هەیە ئەوانە زەمانی تا پێنج ساڵی شەریکەی کە هیچی لا نایەت یانی کابرا خۆی بە ئەنقەست لێی کاتەوە یاخود ئەو کاتەی کە ئۆتۆمبێلەکەی ئەفرۆشێ ئەچێتە بازاڕ بۆ ئەوی هەیە سیقەی نییە لەزگەکە لێ کاتەوە بزانێ سارەکە پاکە یا پاک نییە. باشە وەستا سەڵاح هەنێ لەزگە هەیە کە لێی ئەدەن ڕاستەوخۆ ئەو بەشەی دواوەی کە هەیە لێی ئەکەنەوە و ئەیدەن لە ئۆتۆمبێلەکە هەنێ تر هەیە نازانم موعجیزەیە ئاوا شتێکی لەو بابەتەی لێن ئینجا لێی دەن جیاوازی ئەمانە چییە وە هەر هەمان ئیش ئەکات یان هەیە بە موجەفیفەیەک لەگەڵی خەریکن و بە شفرەیەک بۆ ئەوەی ئەوەیان لێوەیان بۆ ئەو لەزگانی کە بە heater خەریکین ئەو لەزگانی کە بۆ heater خەریکین ئەوانە بۆ دەعامیە بۆ ئەوی قەوسی تیا ئەبێ ئەو ساف دەرچێ کە چرچلۆچی تیا نەبێ گەرم کرێ هەمووی ژێرەکانی بۆی هەست نەکرێ کە ئەم سارێ عیبارە کابرا بۆ ئەوە لێ ئەم سارێ کە بۆ پاراستن دایناوە لەزگە. واتە زیاتر بۆ دەعمیەکان. بۆ دەعمیەکان heater بەکارەهێنین یا بۆ شانەکانی ئەگەر قەوسە مەجموعەی شوێنی قەوسی تیا لەو شوێنە قەوسانەیە heater بەکارەهێنین. بەڵێ. ئەی ئەو جۆرەی تری کە بە ئەو موعجیزە و ئەوانە بەکار دێت؟ ئەو لەزگانەی کە بە ئاو دانرێت ئەوانە بەس بۆ جامە. بەس بۆ جامە؟ بەس بۆ جامە ئیتر ڕێگە هەیانە ڕێگە پێدراوە یاخود موافەقەتی وەزارەتی ناوخۆی هەیە تر هەیە لە سیاسەت تۆخی ئەکا هەیە بە بۆ گەرمای هاوینی ئەوێت شێوەی دەرەجەی لەزگەکان بە گوێرەی دەرەجەکانێتی بۆ نمونە سا 25 ەوە دەست پێکە هەتا لە سایاستە سا 25ەکە ڕووناکە ئاتیادیە بەس لە کاتی خۆرە ناڵی خۆر بێتە ناو سیارەکەوە. باشە وەستا سەڵاح ئیسا دیارە بەڕێزتان بۆ ئۆتۆمبێلانەی کە ڕێگە پێدراو نین حەتمەن کە ناکرێ بەڵام ئەوانەی کە ڕێگە پێدراون. بەپێی ئەو ڕێژەی ئەو کتابەی کە پێیەتی جامی ڕەشی بۆ ئەکەن. جگە لە جامی ڕەش ئەو شێوازەی کە ئەکرێت پێم وابێت لەزگەی ڕەش بۆ جامەکە پێم وابێت جۆرێکی تر هەیە ئەڵێن ئەی پارێزێت لە تیشکی خۆر و تیشکدانەوە یعنی ئیزعاج ناکات یاخود تیشکی خۆر ئەوە ئەو لەزگەیە بوونی هەیە ئێستا لە کوردستان بوونی هەیە ئێوە لە لای خۆتان دایانێن هەمانە بەڵێ لای خۆمان دایانێن بە تەکلیفێکی زۆری تێچێ یان بە بڵێم بە بڕە پارەیەکی بە جۆرەی مارکەکانی مارکەیەکی عادی بە نۆرماڵەکەی بڵێن بۆ نمونە سارێک قەمرێک 25 هەزارەکەی بۆ چوار دەرگاکەی بەڵێ یانی بۆ جامی پێش و دوا ناکرێ؟ بۆ پێش و دواشەوە ئەکرێ بەس جامی پێشەوە دوا ئەوانە لەزگەی مارکت دەرئەچن گران نەکەون بۆ جامی پێشەوە پۆڵارایسە تەقریبەن جامێکی پێشەوە سەد دۆلار ئەکەوێت وەکو پارە. وەکو پارەکەی. وەکو پارە. تەئسیر ناکات بۆ هەڵدان بۆ نا بۆ هەڵدان بینین نا تەئسیر لە هیچ بینینیش ناکات ناش بە بۆ شەوە شەو یانی شەو ڕۆژ نا باتەوە؟ عەینە شتە بەس ئەو کاتەی کە هەتاو لێ ئەیا هەتاو نایە لە جامەکە تۆ ئەگەر لە دەرەوەی ئۆتۆمبیلەکە بی نا ئۆتۆمبیلەکە نابینی بۆ ئەو هەتاوە ئەیگەڕێنێتەوە ئەبێ بە شەوقێک ئایەتەوە کە ناوە نەبی لێ هەتا تەئسیری تیا ناکات. باشە جگە لە لەزگەی جام لەزگەی چواردەور. لەزگەی. بە پێی مۆدێلەکان ئۆتۆمبێلەکان لەزگەکانیان گۆڕانکاری تیا ئەکەن ئەوانەی کە سادەیەوە هیچ بەڵام ئەوانەی کە سادە نین بە نمونە لەو ئۆتۆمبێلی هایلۆکسانی کە لە بازاڕا بە ناوی تر ناو ئەبرێت بەپێی مۆدێلەکانی زۆربەیان فەرقیان پێ کردووە. 2011 دوانزەیە سیانزەیە ئەم لەزگانە ئەگەر هەڵبات ئەسلی شەریکەیان دەست نەکەوێتەوە یاخود شتێکی باشیان دەست نەکەوێت حەزکەن لەسەر دیزاینی خۆیان دیزاینێکیان بۆ بکەن ئێوە دیزاینی ئەکەن لەلای خۆتان؟ دیزاینی ئەوانە ئەکەین هەر شێوەیەکی بێ بە جۆری دیزاینەکانی بەس دیزاینی وا هەیە بۆ نمونە بڵێن قورسە تەکلیفەکەی زیاترە کابرا ئەو پارەی پێ نایە. واتە تەنها لە تەکلیفەکەیا فەرقەکە ئەگەر بەس نەیکا لە ئەگینا ئێوە ئەوەی تەکلیفەکەیا داوا ئەژی بکرێت لەسەر ئەوەی ئەو داخوازی داوا خۆیان بۆیان بکرێت بە ئەکەن. گوێرەی خواستی خۆی ئیشەکانی بۆ ئەکرێ. لە ڕەنگەکانا ئیشکالتان بۆ دروست نا نابێت ئەو لە دەزگانە؟ ڕەنگەکانا ئێستا جیهازمان هەیە جیهازی ماشیمان هەیە بۆ تەبع هەرچی تۆن بێ وەکو خۆی دەریەکاتەوە کێشەمان لە ڕەنگان نیە. لەسەر لەزگەش؟ لەسەر لەزگەش بەڵێ. باشە ئەو داتایانە ئێوە خۆتان دیزاینی ئەکەن بە دیزاین یاخود پشتە بەستنەوە بەو شێوازەی کە لە ئۆتۆمبێلەکەیا هەیە؟ زۆری دیزاینەکان ئەوانی بە گوێرەی خواستی هاوڵاتیانە کە ئەوانەی بۆ نمونە بڵێین ئارەزووی لەزگەیان هەیە ئیتر بە خواستی خۆیەتی ئەوەی بێ یا نەخشێکی بۆ دروست دەکەین خۆمان بە فکرەی خۆمان یاخود بێوێ لەسەر شێوەیەکی شەریکە بێ مۆدیلەکانی بۆ نمونە ئەم سارەیەک ئەکرێ 2017 ئەو مواسەفاتە نییە full عادیە بڵێین یاخود ئەو مواسەفاتەی نییە کە بڵێن full مواسەفات بێ ئەم ئەیکا بە full مواسەفات عەینە تاقم لەزگە و عەینە شتەکانی خۆی بۆ دروست دەکەین ئێمە بۆی دانێنەوە. باشە جگە لە ئەو بەشەی تر هەنێ لەزگەی تر هەیە بۆ bug light ەکان و بۆ light ەکانی پێشەوە بەکاری ئەو لەزگانە چین ئەو فەرقیان هەیە لەزگانە هەر ئەڵێن بۆ ناو جوانیە. ئەڵێن ناوی ڕوون ئەکاتەوە وایە یان هەر فعلەن هەر بۆ ئەوانە شتێکی ئەگەر بۆ بە جوانیە؟ مەجموعەیەک bug light جاران ئیشمان تیا کرد بەس ئێستا ئەوە نییە بەس هەیە بڵێن bug light مەجموعەیە bug light ی تازانە لەم ئۆتۆمبێلە تازانە بەڵین شەوقیان زۆرە بەڵێ. هەیە لەزگەیەکی هێواشی لێ ئەیات بۆ ئەوەی تۆزێک تاریکی کا بۆ شەوقەکەی بۆ دواوە کپتر بێتەوە تۆزێک شەوقەکەی. شەوقەکەی کپتر ئەکاتەوە. هەنێ جار هەیە گەڕ بۆ ڕووی دەرەوەی یاخود ئیسفادەی هەیە هەیە بۆ بۆ ئەوەش هەر ڕووناککردنی. بەڵێ بۆ گەڕکردن یا bug light ەکان گەڕ بووە ئەو لەزگەی لاتەوە چونکە بڵێن bug light ەکانی شەریکەیە ئەو لەزگەی لاتەوە بۆی تازە بێتەوە. زۆر باشە لە بەشی ناوەوە هیچ جوانکاری ئەکەن بۆ ئۆتۆمبێل بەڕێزتان؟ لە بەشی جوانکاری هەیە بۆ ناوەوە بەشی ناوەوەی لە ئۆتۆمبێل بەشی بکرێ؟ ناوەوە کە هەبێ بەس بەرگی دەرگاکانیەتی لەگەڵ باغەکانی ئەوانە کە لەزگەی ئاوی لێ ئەین بۆ پاراستنی بۆ ئەوەی بە پێ برینار نەبێت یاخود هەیە بڵێین مناڵی زۆری هەیە مناڵی وردی هەیە بە شتێک کە بەرگی دەرگا و مەرپێکانی ناشرین نەکات لەزگەمان هەیە بۆ پاراستنی ئەوە. بۆ پاراستنی ئەوە. دەستتان خۆش بێت. ئەوەی ئەو بەشەی ئۆتۆمبێل جگە لە بەدەنەکەی ڕەقەمی ئۆتۆمبێلەکانە با بڵێین ژمارەی ئۆتۆمبێلانەی کە تۆمار ژمارەی کراوە ئۆتۆمبێلە لەسەری ژمارەی بەڵێ. ئۆتۆمبێلەکان زۆر جار لەوانەیە بەشێکی دابکەوێت بەشی دواوەی داکەوێت بەشی پێشەوەی ماوە لەسەرەوە دروستی ئەکەنەوە خۆیان دروستی ئەکەنەوە تەبعەکەی یاخود لای ئێوە دروست ئەکرێتەوە و لەزگەکەشی لێیرێتەوە؟ نا لای ئێمە بەس دەزگەکەی لێرێ بەس وەکو دەزگەکەی لێیەدرێ. لای ئێمە بەس دەزگەکەی لێرێ وەکو مەسەلەی تابلۆ تابلۆ بەس لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی لەوێ دروست ئەکرێ بەس هەیە بۆ نمونە بڵێن لە حادیسەیەکا یا دەعمێکەکا پێویست ناکا ڕەقەمەکە بچێتەوە بۆ دائیرە یا بۆیاخە کوشتەکەی لە غەسلە هەڵئەیا ئێمە بەس ژمارەکانی بۆ تازە ئەکەینەوە. پێم وابێ ئێستە یەک تابلۆمان لەبەردەست ئێستا هەبوو عەزێت نەبێ تابلۆمان ئەگەر ئەو لەبەردەستایە. ئەمە هەرچەند بە تەواوی تەواو نەبووە. ئەمە بە تەواوی تەواو نەبووە بەڵام. حەزەکەی ئێستا گەر ئەوان بێن بۆ ئەوەی ئەمسا ئەمە تازە کراوەتەوە. ئەمە تازە کراوەتەوە ئەمە وایە؟ تازە کراوەتەوە بەڵێ. باشە لەم لەم حاڵەتەیا ئەم plate ە. بەڵێ. هەر پلێتەکەی خۆیەتی یان ئەمیش دووبارەی نا نا کردۆتەوە ئەمە وەری هەر گرتۆتەوە؟ پلێتەکەی خۆیەتی کۆنەکەیەتی ئەمەی سووتێنین و بۆیاخ و لەزگە کۆنەی لێ ئەکەینەوە. بەڵێ. ئەم بۆیاخ و لەزگە یانی کۆن. ئەوی پێشووتر هیچی پێوە ناهێڵن؟ نا نا هیچ ئەوە نییە پلێتەکە ڕەشە بێ کە سووتانت ئەمە شوێن کونەکانیەتی دیارە بڵێن پلێتەکە دیارە کە کۆنە. بەڵێ بەڵێ ئەوە جێی پەرچەکانە ئەوانە دیارە. شوێن پەرچەکانیەتی ئێمە بەڵێ. پلێتەکە ئەسووتێنین بە پەرەمێز بە ئاگر باشە. ئیتر پاکیەکەینەوە کە پاکمان کردەوە هیچی پێوە نامێنێت ئێستا سەیری کە هیچ پیس و بۆخنی پێ نیە ئیلا شوێنی پەرچەکان نەبێ کە بەو ژمارەیەوە هەیە. ئەم زەردە بۆیاخە یان نا لەزگەیە ئەوە ئەویش؟ لەزگەیە لەزگەی فسفۆڕە ئەمانە. ئەوەش لەزگەی فسفۆڕە. هەمووی لەزگەیە ئەمانە ئەو هەمووی لەزگەیە بە تا چەند بەرگە ئەگرێ گەر ئەسڵی بێت ئەمانە هەتا کێشەی دوو نابێ بۆ ساڵ تەڕ بوون ئەڕوات و شۆرد هەتا دوو دوو ساڵ. ساڵ ئەڕوات. لە هەر بارودۆخەکا لە بێ هەر سەرما گەرما. بارودۆخەکا بێ نا تەحەمولی تەقریبەن ئەمە تا 40 بۆ 45 دەرەجەی حەراری خۆی ئەگرێ. لە سەرماشا بۆ لە سەرما. سەرماشا هەتا کێشەی سەرمای نیە هەتا سەرما بێ بۆ فسفۆر باشترە. دەستت خۆش بێت دەستت خۆش بێت. بەشێکی ترتان هەیە لە ئەو شوێنەی کە دیزاینی تیا ئەکەن دیارە چەند ئالاتێکی تیایە حەز دەکەم ببینم ئیسا ئەم ئەم نووسینە دیارە بەدەست زۆر نارەحەت ئەبڕدرێ ینی بۆ نووسین و ئەوە گەر بکرێت نووسینێکی ئاوایان دیزاینی بەشێک بە ئاسانی ناکرێت لەبەرئەوەی تۆ ئۆتۆمبیلێک لەوانەیە بەشی ئۆتۆمبیلەکان قیاسی دوو مەتر ئەبێ سێ مەتر وەنیە بەڵێ وایە. بەو شێوازە کە ئەیکەن ناڕەحەت ئەکرێت دیارە بەڕێزتان ئەبێت جیهازێکتان لەبەردەست هەبێت بە جیهاز جیهازمان بیکەن. هەیە هەردوو جیهازەکەمان هەیە هی قەتیشمان هەیە و پرنتیشمان هەیە. واتە بڕینەکەش و پرێنتکردنەکەشی بڕینەکەش و هەر لەسەر لەزگە ئەیکەن؟ هەر لەسەر لەزگە ئەکرێ بەڵێ. بەڵێ بینەرانی ئەزیز و خۆشەویست بۆ ئەوەی بەڕێزتان زانیاریتان هەبێت لەسەر ئەو بەشە جوانکاریانەی کە ڕێگە پێدراوە لەلایەن هاتوچۆی بەڕێوەبەرایەتەکانەوە لە تەواوی هەرێمی کوردستاندا دەچینە لای بەڕێز کاک ڕایت کاروان محەممەد کە بەڕێزیان وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانین بۆ ئەوەی بە شێوەیەکی یاسایی زانیاریتان هەبێت لەسەر ئەم باسە. کاک کاروان سڵاوی خوات لێبێت. سڵاوی خوا لە بەڕێزتان. خۆشحاڵین کە لە بەڕێزتانەوە شتەکان بە شێوەیەکی زانستی وەردەگرین تا شۆفێرانیش سوودمەند بن لێی و بە زانستیانە مامەڵە لەگەڵ جوانکاری ئۆتۆمبیلەکانیانە بکەن لەبەرئەوەی شۆفێران ڕۆژانە ئەو ئۆتۆمبیلانەی کە لەلایانە حەز دەکەن جوانتر دەرکەوێت کەشخەتر دەرکەوێت بەردەوام جوانکاری تێدا دەکەن. ئەو جوانکاریانە کامانەن کە ڕێگەپێدراوە لە ئۆتۆمبێلا بکرێت، بە نموونە لە جامی ڕەش و لە بەرزکردنەوە لەو بابەتانەی کە بۆ ئۆتۆمبێل دەکرێت؟ کۆی ڕاستی لە ڕووی یاساییەوە ناکرێت هیچ پارچەیەکی زیادە بە ئوتومبیلەکەوە بکرێت وەکو جامی ڕەش، پەردەپۆشی، لەزگەی ئوتومبیل، دانانی گڵۆپی زینۆن کە ئەبێتە هۆی تێکدانی چاوی ئوتومبیلی شۆفێری ڕووبەڕوو، واتە بە شێوازێکی گشتی هەر پارچەیەکی زیادە ئەوەی کە لە شەریکە دەرچووبێت و بێتە پارچەی زیادە و پێچەوانە بێ لە یاسای هاتوچۆ، ئەوەی کە لە یاساکەدا ئاماژەی پێکراوە کە ئەفسەران و کارمەندان و و ڕێپێدراوانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ ڕاسپێردراون کە ئەنجامدانی کاری یاسایی لەگەڵ ئەو کەسانەیا بکەن کە پارچەی زیادە بە ئوتومبیلەکانیانەوەیە ئەوانە کە پێچەوانەی یاسا بێ و ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ ساڵانە کە ئوتومبیل دێتە بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆ نوێکردنەوەی ساڵانە یاخود بۆ گواستنەوەی خاوەندارێتی کاتێک کە پشکنینی بۆ کرێ جگە لە پشکنینی توندوتۆڵی پشکنی بە ڕادەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆیان بۆ کرێ لەوێدا ناچارەکرێن یاخود مامەڵەکانیان ڕائەگیرێت ئیشوکاریان بۆ ناکرێت تاوەکو ئەو هەموو ئەو پارچە سیادانەی کە لە ئوتومبیلەکە بەستراوە لائەبرێت ئەمە جگە لەوەی کە لە مەفرەزەکانی هاتوچۆ ئوتومبیلێک بەدی بکرێت لەوەی کە جامی ڕەشی هەبێت یاخود لەزگەی لە ئوتومبیلەکەی یابێت و ڕەنگی ئوتومبیلەکەی گۆڕیبێت یاخود بەشێک لە ڕەنگی ئوتومبیلەکەی گۆڕیبێت یاخود ئوتومبیل و با بڵێین لایتی زینۆن گڵۆپی زینۆن بەکاربێنێ یاخود هەر بەش پەردەپۆشی ئوتومبیلەکەی بکرێت کە ڕێگە بگرێت لە بینینی بەشی ناوەی ئوتومبیلەکە ئەمانە دیارە وەکو باسمان کرد بەپێی یاسا پێچەوانەن لە یاسای هاتوچۆ هەڵسوکەوتی یاساییان لەگەڵ ئەکرێ پسوڵەی سزای داراییان بۆ ئەکرێ و ئەو شۆفێرانە ناچارەکرێن کە هەموو ئەو پارچە زیادانەی کە بە ئوتومبیلەکەیەوە لێی بکرێتەوە لاببرێ. بە نموونە ئەگەر ئۆتۆمبێلێکی جامڕەش لە سنوورەکانەوە داغڵە بێت ئێوە ڕێگەیان پێدەن ینی واتە ڕێگەیان پێ نادەن داخل بێ یاخود جامەکان زۆر جار ئەیبینین جامەکانی شکێنراوە ئەشکێنرێت یاخود ڕێگەیان پێدەن و غرامەیان ئەکەن ئەو ئۆتۆمبیلانی کە خۆیان لە شەریکەوە جام ڕەشن نەک لە هەرێمی کوردستانە جام ڕەش ئەکرێت. سەرەتا لە خاڵە سنووریەکانەوە داغڵ ئەبوون ئەم ئوتومبیلانە کاتێ هاتنە بەڕێوەبەرایەتی هاتوچۆ مامەڵەکانیان بۆ بەڕێ ئەکرا پێشتر و بەڵێنامەیان لێ وەرەگیرا کە لە ماوەی دوو مانگدا ئەم ئوتومبیلە جامەکەی بگۆڕێ بەڵام ئێستا لە خاڵە سنووریەکان وەزارەتی بازرگانی و گومرگ ئەو ئوتومبیلانەی کە جام ڕەشە هەر ئەو جامانەی ئەشکێنرێ بۆی کە داغڵ نەبێت بە هەرێمی کوردستان و لە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ کاری هونەری و کاروباری یاسایی بۆ نەکرێ واتە هەر لە داغڵ بوونە جامەکانیان ئەشکێنرێ و پێشتر بۆ شێوازە بوو کە بەڵێننامەیان لێ وەرەگیرا کە لە ماوەی دوو مانگدا جامی ئوتومبیلەکانیان بکەنەوە بە جامی ئاسایی، بەڵام ئێستا ئەو ئوتومبیلانە ئەسڵەن هەر داخڵ ناکرێن، هەر لە خاڵ سنووریەکانەوە داخڵ ناکرێن. وە ڕێگەشیان پێ نادەن لە دوای ئەوە کە جام ڕەش بکرێت وایە؟ یانی نەخێر ڕێژەی جام هەیە ڕەش 25% 3% 50% بە هیچیان ڕێگە هیچ پێدراوە نیە لە ڕێژەیەک ڕووی دەستنیشان یاساییەوە؟ هیچ ڕێگەیەک دەستنیشان نەکراوە بۆ ئەوەی کە ئوتومبیل جام ڕەش بکرێت، ئوتومبیلێک کاری جام ڕەشی بکا پەردەپۆشی بکا، ئێمە بە دوو شێواز ئیجرائاتی لەگەڵ ئەکەین، کاتێک کە لە بەدی ئەکرێ بە تەنیشت ئەفسەرێک کارمەندێکی هاتوچۆ یا تێپەڕێ بە تایبەتی ئەفسەری هاتوچۆ ڕاستەخۆ لە ڕێی ئامێری PDA کە ئەو ئامێرە چەند ساڵێکە بە دەست ئەفسەرەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆیە ڕاستەوخۆ کورتەنامەیەکی بۆ ئەچێ لە کات و شوێن و بڕ و جۆری ئەو سەرپێچیەی کە ئەنجامی داوە ئاگادارەکرێتەوە و پێی ڕێنمایی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ بەیاناتی مروری بڕی 40,000 دینار غەرامە ئەکرێت جگە لەوە ئەگەر ئوتومبیلێک جامی ڕەش بێ بکرێتە مەفرەزەکانی هاتوچۆ دەستبیج بگرێ و ڕێگە پێدانی نەبێ و ڕێگە پێدانی ئوتومبیلی جام ڕەش تەنها لە دەسەڵاتی بەڕێز وەزیری ناوخۆیە، هیچ جیهەتێک و هیچ لایەنێکی تر کە ڕێگەپێدانیان کردبێ بۆ شۆفێرەکانیان بۆ ئەو کەسانەی کە لە لایان کارەکەن ئەمانە هیچی کاری پێ ناکرێ و بە نووسراوی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ وەزارەتی ناوخۆ دەسەڵاتی پێدانی ئوتومبیلی جامڕەش تەنها بۆ خودی بەڕێز وەزیری ناوخۆیە واتە هەموو ڕێپێدانەکانی تر کاری پێ ناکرێ ئەمانەش بە بڕیاری وەزارەتی ناوخۆ کاری یاسایە لەگەڵ ئاکرێ و بڕی 1 ملیۆن دینار سزا ئەدرێن. وە بیرمان نەچێت ئەو بارودۆخە سیاسیەی ساڵانی ڕابردوو و شەڕی نەگریسی داعش و هاتوچۆکردنی بەشێک لە سەرباز و کەسە سەربازیەکان کە هاتوچۆی ناوەڕاست و خواروو عێراقیان ئەکرد هەندێ جار بەو هۆکارەی کە سەردانی ئەم شوێنانە ئەکەن شرعەتیان بە خۆیان دابوو بۆ بە ئۆتۆمبیلی ئۆتۆمبیلەکانیان جام ڕەش کردبێ بەڵام سوپاس بۆ خوا ئێستا هەموو ئەو بارودۆخە سیاسیانە کۆتایی پێ هاتووە و هیچ گرفتێکی ئەوتۆ نەماوە و داواکاریمان لەو کەسانە وایە کە بە هەر هۆکارێک ئۆتۆمبیلەکانیان جامڕەش کردووە بۆیە تووشی گرفتی هاتووچۆ نەبن، بۆیە تووشی لێپرسینەوەی هاتووچۆ نەبن، جامی ئۆتۆمبیلەکانیان بکەنەوە بە جامی ئاسایی، چونکە ئەمە یاسا ئێمەی ڕاسپاردووە کە هەڵسوکەوتی یاسایی بکەین هەم بە سزادان هەم بە لێکردنەوە و هەندێ جار بە دەستبەسەراگرتنی ئۆتۆمبیلەکە. سوپاس بۆ خوا ئێستا بە تەواوی لە هەرێمی کوردستاندا ئەو دیاردەیە بە تەواوی ئەتوانین بڵێین خەڵک ئەگاتە حاڵەتی بنبڕکردن ئەوەش هەوڵ و ماندووبوونی بەڕێزتانە و ئاگادارین هاوڵاتیانیش دەستخۆشیتان لێکەن لەو بارەوە. یەکێکی تر لە بابەتەکان کاک کاروان دەستکاری کردنی ئۆتۆمبیلەکانە جگە لە جام و جوانکاریەکەی دانانی بلاجکتۆری گەورەی بەسەر سەقفەکانەوە بە تایبەتی ئۆتۆمبیلانەی کە بۆ شاخەوانی و شت بەکاریان دێنن لەگەڵ بەرزکردنەوەی لەوی و دەستکاری کردنی ئەکسل ئەمانە پەیوەندی بە بەڕێوەبەرایەتی هاتوچۆوە هەیە یعنی کە بەڕێزتان ئیجرائاتیان لەگەڵا بکەن یاخود وەکو حەزێک ئایا کاریگەری نابێت لەسەر لێخوڕینی ئەم ئۆتۆمبێلە کاتێک بە شێوازێک دروست کراوە لە جادەیە لەنگەری وەربگرێت بەم لاولایە بڕوا ئۆتۆمبێلەکەەوە نەتوانێت بە تەواوی کۆنترۆڵی کات؟ بەڵێ بە دڵنیاییەوە کاریگەری هەیە و ئەرکی ئێمەی وەکو بەڕێوەبەرایەتی کە کاری یاسایی دەرهەق بەم کەسانە بکرێن کە سەرپێچییەکەن لە یاسای هاتوچۆ و لە مەرجەکانی توندوتۆڵی ئوتومبیل و لە کاتی پشکنینی با بڵێین مەرجی توندوتۆڵی پشکنینی بەڕادەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ بە ڕوونی ئاشکرای دیاری کردووە ئەوەی کە ئەم کەسانە ئەم تومبیلە شیاوە بچێتە سەر شەقام و ڕێگاوبانەکان هاتوچۆ بکا واتە لە ڕووی مەرجی توندوتۆڵیە تەواوە یاخود نا ئەمانە لەو کاتانە وەکو باسم کرد لە کاتی گواستنەوەی خاوەندارێتی و نوێکردنەوەی ساڵانە ناچارەکرێن پارچە زیادانەیان لێ بکرێتەوە ئەوانەی کە دوای ئەم پشکنینە ئەم پارچە زیادانە بەکارێنن بەڵێ ئێمە کاری یاسایی یەکەین و پسوڵەی با بڵێین سزای داراییان بۆ کرێ بە بڕی 40,000 دینار و جگە لەوەش ناچارەکرێن بە لێکردنەوەی هەموو ئەو بەشە زیادە ئەو پارچە زیادانەی کە لە ئوتومبیلەکە درا وەکو لایتی زینۆن کە هۆکارە بۆ تێکدانی چاوی شۆفێری ئوتومبیلی ڕووبەڕوو بە تایبەتی لە کاتی شەودا و پەردەپۆشی کە بەپێی یاسا ناکرێت هیچ ئوتومبیلێک پەردەپۆشی بکا و جامی ڕەش بەکاربێنێت کە ڕێگە بگرێت لە بینینی بەشی ناوەوەی ئوتومبیلەکە یاخود لەزگە لە ڕەنگی جیاواز لە ڕەنگی ئوتومبیلەکە کە بێتە هۆی گۆڕینی ڕەنگی ئوتومبیلەکە بۆ نمونە ئوتومبیلەکە ڕەنگی سپیە و با بڵێین لەزگەیەکی ڕەنگێکی تر بەکاربێنی ئەمەش هەر سەرپێچیە لە یاسای هاتوچۆ لە کاتی نوێکردنەوە و لە کاتی گواستنەوەی خاوەندارێتی کاتێک ئەچن لای بەڕادەکانی هاتوچۆ ئەمە ناچارەکەن پێیان لێکرێتەوە ئەوانەشی کە دوای ئەوە ئەم کارە ئەکەن کاتێک کاکەونە مەفرەزەکانی هاتوچۆ کاتێک کاکەونە لێپرسینەوەی هاتوچۆ هەم ناچارەکرێن بە لێکردنەوە لابردنی ئەو بەشە زیادەی کە بە ئۆتۆمبیلەکەوە کراوە و هەمیش هەموو ئەو پارچە زیادانەی کە کردوێتی بە ئۆتۆمبیلەکەوە ناچارەکرێت کە لێی بکاتەوە. وەکو کۆتا پرسیار کاک کاروان لە بەڕێزتانی دەکەم ئەوەیە کە پێم خۆشە بۆ شۆفێران ڕوون بکرێتەوە کە ئایا گۆڕینی بزوێنەری ئۆتۆمبێل بە نمونە ئۆتۆمبێلێکی بە نمونە دەیڵێم ئەگەر ئۆتۆمبێلێکی ناڤارا لە ئێستەدا با بڵێین کاتێک کە بزوێنەرەکەی خۆی لادەبرێت ئۆتۆمبێلێکی مۆدیل کۆن کە مراوە لەلایەن بەڕێزتانەوە لەلایەن بەڕێوەبەرایەتیەکەی بەڕێزتانەوە نابێ ئۆتۆمبێلە جارێکی تر بە هەر هۆکارێک بێت لێ بخوڕێت بەهۆی مۆدیل کۆنیەوە بێت یاخود بەهۆی خراپی و پارچانە بێت کە تیایدایە دێن مەکینەی ئەم ئۆتۆمبێلەم گۆڕینی بزوێنەر ئەهێنن ئەیخەنە سەر بەڵێ ئەم بەڵێ ڕوونە ئۆتۆمبێلە ئەو ئەوە تا پرسیارە چەند گۆڕینی بزوێنەر جاران کاتێک کە گواستنەوەی خاوەنداتی و نوێکردنەوەی ساڵانە ئەکرا یەکێک لەو پشکنیانەی کە ئەکرا یەکێک لەو شتانەی کە سەرنجی لێدرا ژمارەی بزوێنەری ئۆتۆمبیلە بوو بەڵام لە کاتی ئێستەیە ئەو ئەو کارە ناکرێ واتە شۆفێر ئازادە لەوەی کە بزوێنەری ئوتومبیلەکەی تێکبچێت بزوێنەری ئوتومبیلێکی تر بکاتە سەری و ئەو ژمارەی بزوێنەرە ناچێتە ناو با بڵێین سەرەتاکانی ئوتومبیلەکە و ساڵانەکە لەسەر ساڵانەکە نانووسرێ بەڵام پێشتر ئاماژەی پێکرا ئێستا ئەو کارە نەماوە هەر ئوتومبیلێک بزوێنەرەکەی تێک بچێت ئەو کەسە ئازادە بۆی کە بچێت بتوانێت یاخود یاسا ڕێی پێداوە کە بتوانێت بزوێنەری ئوتومبیلێکی تر بەکار بێنێت. لە ڕووی یاساییەوە لە ڕووی ئاساییە. پێشتر نابوو بژمارەی پێشتر نەبوو. بزوێنەری ئوتومبیلەکە ئەچوو ئەبوو بەڵام هەندێ ئیجرائاتی گومرگ و هەندێک ڕێوشوێنی بەڵێ. یاسایی ئەویست بەڵام ئێستا ئەو ژمارەی ساڵانەی با بڵێین ئەو ژمارەی بزوێنەرە ناچێتە ناو ساڵانی ئوتومبیل و سەرەتاکانی ئوتومبیلەوە بۆیە ئەو کەسانە ئازادن لەوەی کە بزوێنی ئوتومبیلێکی تر بەکار بێنن بۆ بزوێنەری ئوتومبیلەکەی خۆیان. سوپاس بۆ بەڕێزتان کاک کاروان، سوپاس بۆ ڕوونکردنەوەکانت، هیوادارین بینەرانی ئەزیز سوودیان لە زانیاریەکانی بەڕێزتان وەرگرتێت و بەپێی ڕێنماییەکان پەیڕەوی بکەن تا دووربن لە کێشە و گیر و گرفتی هاتوچۆ. زۆر سپاس بەڕێزتان، من پێم خۆشە لە کۆتاییدا جاریکی تر چەند ڕوونکردنەوەی ڕێنمایەک بۆ شۆفێران و هاوڵاتیان بڵاو بکەینەوە. ئەو کارانەی کە ئێمە یەکین لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ بەپێی یاسا کارەکەین و یاسا ڕای سپاردوین بۆ ئەوەی کە بۆی دەستنیشان کردوین کە ئەو ڕێکار و ڕێوشوێنە یاسایانە بگرینە بەر بەرامبەر بە کۆمەڵێ حاڵەت و لەم بەرنامەکەی بەڕێزتا وەکو باسمان کرد ئوتومبیلی جام ڕەش، پەردەپۆشی، بەکارهێنانی دەزگە و گۆڕینی ڕەنگی ئوتومبیلەکە و لایتی زینۆن و بەکارهێنانی پارچەی زیادە بۆ ئوتومبیلەکە ئەمە بەپێی یاسا ئێمە ڕاسپێراوین و ئەو ئیجرائاتانەشی کە ئەیکەین ئیجرائاتی یاساییە بۆیە داواکاریمان لە شۆفێران ئەوەیە ئەوەی کە ئێستا بینەری ئەم بەرنامەیە خۆیان بەدوور بگرن لەم هەموو ئەم سەرپێچیانەی کە ئێستا ئێمە ڕوونکردنەوەمان پێدا و بە بینینی ئەم حاڵاتانە ئێمە ناچارین یاسا ڕایسپاردوین کە ئیجرائاتی یاسایی کەین، داواکاریمان لە شۆفێرانەوەیە بۆی ڕووبەڕووی کاری یاسایی نەبنەوە، هەموو ئەم شتانەی کە ئێستا بە سەرپێچی ئەژمار کرا لە یاسای هاتوچۆ، شۆفێران خۆیان بە دوور بگرن و ئومێد دەکەین کە هەموو لایەک سەلامەت بن. وەستا سەڵاح ئەم وێنەی کە بینین لە بەردەستی بەڕێزتا دیارە کە بەڕێزتان وێنەشتان بۆ بنێرن ئەگەر وێنەکە چی تەڵخیش بێت ینی quality بەرز نەبێ لای خۆتانەوە دیزین پێم وابێ دیزین یەکەنەوە و بە quality ێکی بەرزتر و ئەنجا تەبعیەکەن وایە؟ بەڵێ سامە دیزاینمان کردوتەوە ئەمە نمونەیەکە لە ئەمە نمونەیەکە ئەمە ساگە بۆ منە گەورەی کەین ئەها تێگەچێ هەموو نووسینەکان هەمووی تێگەچێ تەڵخە بێ ئەمە عەینە شت ئێمە دروستمان کردۆتەوە ئەمە باشە. ساکردومانە بە ڤیکتەری چەنێک گەورەی کە ئەم ڕسمە تێک ناچێت چەنێک بۆچی تەبعەن بە بەرنامەی تایبەتی بە دیزاین بەرنامەی دەکرێت خۆی ئەکرێت بەڵێ. بەڵێ بە بەرنامەی خۆی ئەکرێتەوە ئەمە عەینە ئەم شتانەی تر بە گوێرەی خواستی ئەو برای شوفێرانەیە کە یەن ئیشی جوانکاری بۆ ئۆتۆمبێلەکانیان ئەکەن. بەڵێ ئێستا ئەمە دیزاینەکەی تەواو بووە. ئەمە ئێستا دیزاینەکەی تەواو بووە بەس باشە. ئەوەی ماوە چاپ بکرێت. باشە ئەگەر ئێستا ئەمە چاپی بکەین بە ئەرک نەبێت بۆ ئەوەی. ئەمە ئێستا ئەگەر چاپی بکەین بە ئەمە 1150 ئەمە ئیتر قیاسی ئەو شوێنەی ئەیتێ و بە بەو قیاسەی کە ئەو برایە پێویستێتی. یانی بە مەتر بێ بە بە سانتیم بە هەر مەترە شتێ بەڵێ بێ هەر ئەتوانی. چەنێ بێ ئەتوانی ئەلێرانەوە قیاسەکەی ئەیتێ کلیکی لەسەرەکەی ئەلێرانەوە قیاسەکەی ئەیتێ ئەم بۆ نمونە مەترێک و پانزە سانتیمە بە حەوت سانتیم دەرئەچێ ئیتر بە گوێرەی خواستی خۆی ئەو شوێنەی کە بیەوێت یا لەگەڵ ئیشی قیاسی شەریکە دەرچێت یا گەر لەگەڵ قیاسی شەریکە دەرچێت ئەمە بۆ قیاسانە بۆی دانێنەوە. تا چەند مەتر بە درێژی و پانی ئێوە توان ئیشی تیا بکەن؟ کێشەمان لە بەری لەزگەکان ئەمانە هەر ستاندەرە خۆی مەترێک و 20 سانتیمە بە 50 مەتر. بەڵێ. هەشمانە لەزگەی کەمان هەیە تا مەتر و نیومان هەیە هەر ئەوانە هەر ستاندەرن بۆ ئۆتۆمبێل تا مەترێک و 50 سانتیمی هەیە. دەست خۆش بێت. فەرموو ئێستا ئەوە گەر ئیشی لەسەر بکەی ئەمە ئێستا حازرە بەس بۆ چاپ. ئەمە دیزاین و ئەوەی ئەمە تەواو بووە. دیزاینەکان حازر کراوە باشە. چونکە ئەم دیزاینانە گەر بڵێن ئێستا من دروستی کەمەوە کاتێکی زۆری هەیە تەقریبەن سەعاتێ سەعات و نیوێک بێ بەڵێ خەریکی ئەم ئیشانە بەدڵنیاییەوە بین. بەدڵنیاییەوە بەس بەڵێ. ئەمەیان ئێستا حازرە بۆ پرێنت. ئەمە جیازەکە حازرەکەی بۆ بێت تێستی قاچەکانی بکات بۆی ئەو کاتە ئامادە بێ بۆ کەتەکەی. واتە پێش ئەوەی کە پێش ئەوەی لەزگەکە ببڕێ ئەبێت تێستی قاچەکانی خۆی بکا ئەمە بڕین هەمووی حاسەیە. بەڵێ بەڵێ. ئێستا ئەوە حازرە بۆ تەمە. بەڵێ. ئێستا ئەیبڕێ ئەم جیهازە؟ ئێستا ئەمە ئەیبڕێەوە بۆیە وەستانم تێستم پێ کردم زانم ئەیبڕێت. واتە پێشەوەی بە تەواوی دەریکات بە تەواوی دەریکات بەڵێ چونکە زەختی دەرزیەکە کە بۆ لەزگەکان هەمان لەزگەکان ئەستوترە ئەبێ زەختی دەرزیەکەی بۆ زیاکەی بۆ بڕینەکانی. ئەمە دەرزی پێوەیە ناو ئەو جیازەکەی بڕێت؟ ئەوەیان بەڵێ. باشە ئەو دەرزیە کول ئەبێ ئەشکێ ینی کول گۆران ئەبێت. هین ئەبێت گۆران کول ئەبێت، بەڵێ. وەکو کەتەر دەمی کەتەرێ شتێ ببردرێ نا کول ئەمە ببێ و هین کات بگۆڕدرێ؟ ئەیگۆڕیت یەکسەر یەکسەر ئەمە کرد کە لە ئیشی خۆی کەوت دەرزیەکە فڕێ ئێرێ دانیشی تازە بەکارهێنی. ئەمە ئەو نووسینەی کە تیای دەرئەچێت تەبعەن ئەمە بە گوێرەی سەد ئەو لە سەد بەرنامەیە بەپێی ئەو بەرنامەیە چیت دایە چیت دایە دەریەکاتەوە. ئەوە دەرەکاتەوە هەرچیەکی بەیتێ بە گوێرەی ئەو ئیشەی خۆی ئەو شتە دەرەکاتەوە. ئەمە ئێستا لەوێ لەزگەکە تەواو بووە بەڵێ. لێرە دەستەکەین بە پاکردنی ئەو نەخشەی کە ئەمانەوێ ئایا ئەوە دەرەکاتەوە ڕێک باش. بەڵێ ڕێک ئەوە دەرەکاتەوە. ئەمە کۆمەڵە نووسینیشی لەگەڵ بوو. ئەمە کۆمەڵە نووسینی لەگەڵە، ئەمە ئەمە ئێستا نووسینەکانیش. نووسینەکانی هەمووی. ئەمە بۆ ڕەنگی سادە. بۆ ڕەنگی سادە باش. ئەگەر ڕەنگەکان مەجموعەیەک تۆنی ڕەنگ هەیە دەرناکرێ بڵێن یاخود لە بازاڕا کەمە سەرفیاتی کەمە نایهێنین ئەو کاتە ئەم ڕەنگانە بەڵێ. جیازێکەمان هەیە لەو دیوە بە عینەن عینەن شێوە هەم تەبعەکە ئەکا هەم کەتیشی ئەکا. واتە تەبعەکە و کەتەکە و هەمووی لەوێ تەبعەکە خۆی و ئەیکات هەمووی بۆ دەمێ؟ کەتەکە هەمووی ئەکا وەکو ئەمە بە حازری ئەداتەوە بۆ ڕەنگانی کە خۆی بیەوێ. باشە. ئەگەر مەجموعەیەک شت هەیە بۆ نمونە بڵێن لە دەستی خۆمانا نییە یاخود قورسە بە جیازەکە ئەیبڕین. باشە وەستا سەڵاح وەکو ئەزموونی بەڕێزتان کە بەڵێ. دیارە زیاتر لە سی ساڵە ئیشتان ئەمەیە بەم پێیە بێت بەڕێزتان لە سەرەتای دەستپێکردن بەم ئیشەوە ئەم جیهازە بەخوانەتان بەقوەتانەتان لا نەبووە کە پێشکەوتوانەتان لا نەبووە کە بەم شێوازە ئەم لەزگانەی پێ ببڕن. بەڵێ. لە ساڵی لەو لەو سەرەتای ساڵانەی کە بەڕێزتان دەستتان پێکردووە چۆن بوو بڕینی لەزگە داواکاری خەڵک چۆن بوو؟ داواکاری ئەو یانی بە نمونە کاتانەش نووسینێکی ئەوهای بویستایە هەر بە جیهازتان بڕی هەر بە نا نا ئەو کۆمپیوتەر کاتانە هەمووی دیزاین ئەکرا؟ ئەمانە هەمووی قاڵبمان بووە کرد نەخشەکانمان ئەکێشا قیاسی سارەکانمان وەرەگرت ئەو کاتە زیاتر پاسی ڕیم هەبوو پاسی کۆستەری 81 و 82 هەبوو ئیتر بۆ نمونە تەکسی لادا و ئیتر ئەو بوو کە ڕێی ئەوروپا کرایەوە برایم خەیل و مەجموعەیەک سەیارە هاتن لێ ئۆتۆمبێلەکە هەوا کرا بە تەکسی و ئەمانە مازدا و ئۆپڵ و ئەمانە کۆمەڵێک سەیارەی نوێ هات. کۆمەڵێک لەو سەیارە نوێیانە ئەوانە ئەو کاتانە هەموو شتەکانمان هەر بەدەست دروست دەکرد. بڕینی لەزگە هەموو کەوش. بڕینی شتەکان هەر هەمووی ئەمانەی کە ئێسانای بینی ئەمانە بەڵێ کە بەم شێوەیە بە جیازەکەی کار بە پێنج دەقە بە دە دەقە ئیتاویەکە ئەو کاتە ئەم ئیشانە هەر هەمووی بە دەست ئەکرا. دەستتان بە خۆش. دەست ئەکرا قاڵبمان بۆ ئەکردی توی شتەکان چەنەها شتمان لە کۆنەکانە وەڵای ئەرشیف و شتەکانم بە لە نۆژەنکردنەوەی ئێرە زۆری تیا چوو ژنا زۆرم مابوو لە شتە کۆنەکانم. کە ئەرشیفی خۆت بۆ ئەرشیف بەدەست خۆم ئیشت بۆ تیا بەڵێ کە کردووە ئیشی خۆم تیاما کردووە. پێشتریش تەبعەن ئەو ئۆتۆمبێلانە ئەونە مۆدێلی زۆر نەبووە و ئەونە شێوازی زۆر نەهاتۆتە هەرێمی کوردستانەوە لەوانەیە چەند شێوازێ بووبێ پەنجەی دەست ژمێردرابێ. هەر ئەوە نەبووە شتەکان بەس کابرایەک گەر چێکی ویستوبێتن بە گوێرەی ڕەنگەکانی خۆی یا ئەو پێداویستیانە نەبووە ئەگەر ئیشێکی هەبوایە بۆ نمونە لەمانە بە دوو ڕەنگ بەکاری بێنی نەمانەتوانی بۆچی ڕەنگەکان نەبوو یاخود گران بوو ئەو کاتە باری دارایی کوردستان باش نەبوو دەستەکان گران بوو بەس خەڵک هەر بە گوێرەی پێداویستی ژیانی خۆی هەر شتی ئەکڕی. وەستا سەڵاح وەکو بەڕێزتان کە ئەزموونتان هەیە لەو بارەدا زۆرێک خەڵک کە کێشەیان هەیە لە دوای لەزگە لێدان ئاماژەو بە شتێک کرد لەزگەکە ئەسووتێ گریمان من ئۆتۆمبیلێکە کڕم ئەبینم لەزگەیەکیان لێداوە ئەو لەزگەی پێوە سووتاوە. بە ئاسانی لێ نابێتەوە یانی بە شتێکی بەسیت لێ نابێتەوە بڵێ بە ئاسانی لێکەیتەوە چ ڕێکارێک هەیە لای ئێوە شتێک هەیە لێیکەنەوە پێی؟ لای ئێمە ئەگەر لێی شکێنەوە بۆیاخوشتەکەی عیبار ئەکات ئەگەر چووبێتە ناو بۆیاخەکەوە حەلی نییە. یانی هەیە تێکەڵ بە بۆیاخ چارەسەری هەیە تێکەڵ بە بۆیاخە بێ تێکەڵ بە بۆیاخەکە ئەبێ و چارەسەری نییە ئیلا بێ ئەو کاتە عەینەن لەزگەیەکی کە ڕەنگێکی کەی باتەوە بەسەریا و ئەو عیبارەی داپۆشێتەوە. لەزگە سووتاوەکە لێ نەکاتەوە. لەزگە سووتاوەکە لێ نابێتەوە هەیە لێ نابێتەوە. هەشە لێ ئەبێتەوە. بەڵێ ئەوەیانەیانم کە لێ نابێتەوە. ئەوەی کە هەبێ کێشە لە لەزگەی سووتاوە زیاتر سلڤەر و شەفافە جنا وەکو ڕەنگەکانی کە سپی زەرد سوور ئەمانە هیچی ناسووتێن بە سەیارەوە بشسووتێت ناچێتە ناو بۆیاخەکەوە تۆنی لەزگەکە ئەستوورترە بەڵێ. بەس شەفافەکە و سلڤەرەکە تۆنەکانی باریکە. وەستا سەلاح ئەمەش پێم وابێ جیازێکی ترە لەو جیازانەی کە وتت بۆ تەبعی لەزگەی ئۆتۆمبیلەکان بەکارێن وایە؟ ئەمە ئێستا ئەمە هەر جیازی ماشی ئەمە تەبع و کەتە هەم چاپی شەکە هەم ئەشی بڕێت ئەمە ئیتر هەرچی ئەمە بڵێن وەکو لە ڕێی کوالێتیەوە کوالێتی زۆر بەرزە هەش نەخشێکی تر بۆ ئۆتۆمبێل بێت واتە لەزگەیەکی سپی دائەنێیت بۆ خۆت بە نموونە لەزگەیەکی سپی دائەنێین بەڵێ چیت بوێ لەسەری دروستی چیمان بوێ لەسەری چاپەکرێ لەسەری ئەشی بڕێت لەگە خۆیا ئەشی بڕێت باش بڕینەکەی تری بەدەستی خۆمانە مەجموعەیە نەخش هەیە بڵێم ئەمانە بڕینی ئاعتیادیان هەیە بە بەدەست ئەبڕێ مەجموعەی بڕینی کەمان هەیە کە قورسە بەدەست ببڕێت جیازەکە خۆی ئەیبڕێ. دەستت خۆش بێ یاخوا. ئەو جیازەی پشتەوە چییە؟ جیازێکی تری لێیە لەوێ؟ ئەمەیان جیازی سلیڤانە. بەڵێ. بۆ هەر بۆ ئۆتۆمبێل بەکارێت ئەمە سلیڤانی ئەکەی ئەو لەزگەیە شوختی تێنابێت. سلیڤان چییە؟ واتە هەر لەزگەکە تەبعەکەی یان بەسەر لەزگەکەیا لێ ئەدەی؟ لەزگەکە بەو جیهازە تەبعەکەی. ئەمە بەم جیهازە لەزگەکە تەبع بوو باشە. بۆ نمونە بۆ بەڕادەکان. باشە. بۆ کیای دووتەنی یاخود بۆ ساری کەپسەکان. بەڵێ. بەو شێوەیە بۆ جیازە لەوانەیە تەبعێکە نەهێنینە سەر ئەمە لەسەر ئەمە سلیڤانی لێ ئەیین لەزگەیەکە خاص تایبەتە بە هی خۆی ئیتر ئەو لەزگەیە ناسووتێ بە سیارەکەوە نە ئەسووتێ نە کاڵەوێتەوە نە شوختی تێکەوێ ئیلا بە دەرنەفیزێک بە شتێکی زۆر قایم سیارەکە بری ناکات. واتە دوای ئەوەی کە لەزگەکە تەبع بوو دێن ئێوە لێرەدا ئەم قاتێکن بەسەرا بۆی ئەم مادەی لەزگەکە تێک بۆ ئەوی لەزگەکە تێک نەچێ بە هیچ شێوەیەک لەزگەکە نە دیقەکەی تێک دەچێ دەزگاکە ئەستوورتر ئەبێ ناسووتێ بە هیچ شێوەیەک بە ئۆتۆمبێلەوە. وەکو دروست کردن ئەم تاقم دەزگانە دروست دەکەین ئەگەر ئەوانەی خۆمان دروستی کەین لە چاو بازاڕی دەرەوەیە کە لە سین دروست دەکرێت گرانتر ئەکەوێت زۆر گرانتر ئەکەوێت لە بازاری سینەوە کە بێت ئەم تاقم دەزگانە هەرزانترن. ئێستا ئەم تاقم لەزگانە من بینیومە بازاڕیەکان هەمووی ئەم ڕەنگەیە بۆ نمونە ئیسا گەر ئەم ئەمە لێرە تۆخە لێرەش هەر تۆخە تۆخە وایە. بەڵام هی شەریکە کە ئەمە لەزگەیەکی شەریکە ئیسا لەسەر ئەمە ئەمە لەزگەی تۆخەیە شەریکەیە لە لەسەری کاڵەوە بەڵێ دەستی پێ لە کردووە بۆ کاڵەوە تۆخ دەست وەک ئەبینی پێ ڕەنگەکان جیاوازیان تیایە ئێوە بەڵێ ئەتوانن بەم شێوازە دەریکەن وەک بازاڕە بەس سینیەکە ئەم نەبێ لەسەر ئەم شێوازە دروستیەکەینەوە بەس کولفەیەکی زۆر ئەکەوێت لەسەر خەڵک لەسەر واتە لە کولفەیا هاوڵاتیان چەند قاتی ئەوی ترە لە لە بازاڕا چەند هەیە قاتی ئەوی کێ بۆچی ئێستا ئەمە گەر ئێمە تاقم لەزگەیەک لەمە دروست کەینەوە خۆی ئایا لە 600 دۆلار 500 دۆلار بۆ 600 دۆلار ئەکەوێت. کاتی چەند پێ ئەچێ بە چەند ڕۆژ تەواو ئەبێت؟ کاتی ئەمە دیزاینەکەی زۆری پێ ئەچێ ناوەکو جێبەجێکردنی ئیشەکە ئەوەنەی پێ ناچێت جێبەجێکردنەکە بە ڕۆژێک تەواو ئەبێت. باشە ئەی وەکو کاتی وەکو دیزاینەکە؟ کاتی دیزاینەکە تەقریبەن هەفتەیەکی ئەوێ هەفتەیەک بۆ دە ڕۆژ دیزاینەکەی ئەوێ. ئەگەر بتەوێ بەم شێوازە ئەگەر کە ئەو بمانەوێ نوکتە عەینە نوکتەیە ڕێک و ئەو تۆنی ڕەنگانە و. شەریکە بێ عەینە شتی خۆ شەریکە دروستی کەینەوە ئەکەوێ بەس کولفەکەی زیاتر ئەکەوێ. باشە ئەم بەشانەی کە وتان لەزگەی تیا ئەکەن ئەو پێم وابێ ئەم لەزگانەی کە جامەکان بمانەوێ بوو. ئەم جامانە لەزگەی لێ ئەیین. باشە. بەرپێکان. ئەم بەر دۆسانە دای ئەنێن چونکە ئەمانە بڵێن بە پێڵاو ئەچێتە سەر خەڵک سەر ئەکەوێت پێڵاوەکانی سیارەکە عیبار ئەکات ئەو لەزگانەی کە لەوەی ئەین بۆ پاراستنی ئۆتۆمبێلەکەیە. سەر بۆنی دووە کەس هەبوو بڵێ ئەم کامل ئەم ئۆتۆمبێلە کاملی لەزگەی کەن جگە لە جامەکان یانی تەخلیفیە ئەوانەی کە ڕووپۆشی ئەمانەکەین زیاتر ئەوانەی لە کارگەکانە ئیشەکان کارگەی چیمەنتۆ کارگەی نەوتەکان خاسەتەن کارگەی چیمەنتۆکان تۆزێکی هەیە کابرا سیارەکەی ئەو برای کە بڵێن شۆفێرە ئۆتۆمبیلەکە هێنێ بۆ نا ئۆتۆمبیلەکەی خۆشێ بۆ پاراستنی ئۆتۆمبیلەکەی کامە تەغلیفی ئەکا مەبلەغێک پارەی لێ ئەیا دوای ئەو لەزگەیە بە ئاسانی لێ ئەبێتەوە نە ئەزیەتی سیارەکەیە نە ئەسوتێ بە سیارەکەیە سیارەکەشی هیچ عیبار نابێت وەکو خۆی بە پاکرایی ئەمێنێتەوە نە ئەسوتێ ئەو لەزگەیە هیچی لێ نایە تا سێ ساڵ چوار ساڵ ئەڕوا لەو لەزگەیە ئەگەر خوا نەخواستە تووشی کارەساتێک ببێت هەیە کام دەتوانین ئەم سارەیە کام دەتوانین ڕووپۆشی بکەین بە گوێرەی ئەو خواستی خۆی کە بێ لەزگەی نانۆمان هەیە لەزگەی سپیمان لەزگەی نانۆ چییە؟ لەزگەی نانۆ لەزگەیەکی شەفافی ئەستورە کە زەمانی پێنج ساڵی هەیە لە شەریکەوە ئەڵمانیە ناسووتێ بە سارەوە. واتە دژەخۆرە. دژەخۆرە. دژەخۆرە هیچ گەرمی وەرناگرێت. زۆر باشە دەست خۆش بێ. شوختیشی هیچ تێ ناکەوێت. یانی بۆ شوخت و بۆ ئەوانە بۆ شوخت و بۆ شیت ئەگەر بە دەرنەفیزێکی زۆر قایم ینی بە شتێکی زۆر قایم کابرا ڕقی لێ بێت شتێکی لێ بێت یاخۆ خوا نەخواستە بە حادیسەیەکی قورسەوە لەگەڵ قەدەرا ئیجناوتێ ئەگینا ئۆتۆمبێلەکە هیچی لێ نایەت. هەم لەزگەی درعمان هەیە بۆ جام. لەزگەی درع چیە وەستا لەزگەی درع لەزگەیەکی ئاویە. بەڵێ. بۆ جامە بۆ پاراستنە. لە شکان؟ لە شکان. واتە ئەو لەزگە هەر فعلەن درعە یان ناوی وایە؟ نا نا هەر خۆی درعە، لەزگەیەکە بۆ پاراستنی جامە، خاسی جامە. واتە بەرگری شوشەکە زیاتر ئەکا بۆ شکاندن؟ بەرگری شوشەکە زیاتر ئەکا، ئەگەر شوشەکەش بشکێ لە حادیسەیەکی گەورەیە، شوشەکە نابێ بە تەرزە دەموچاوی ئەو هاوڵاتیەی کە لە پێشەوە دانیشێ یان بۆ شۆفێرەکە پارێزراوە بێ. ئەمەش سوودی هەیە بۆ کاتی ڕووداوی هاتوچۆ دیارە بۆ کاتی ڕووداوی هاتوچۆ ئەوانە یاخود لە بەردێکی گەورە جامێک ئەتەقێ دەرئەچێ لە ئۆتۆمبێلێک لە جامێکە ئەو لەزگانە بۆ ئەم جامانە هەمانە. دەستت خۆش بێ وەستا سەڵاح. زۆر سوپاستان دەکەم. سوپاس بۆ گیانەکەم. سوپاس زانیاریەکانت. بۆ ئێوەش هیوادارین گیانەکەمی. سەرکەوتوو بن و خۆش جیازی سەلامەت باشتر و بێ. پێشکەوتووتر بێنن ان تا شاء الله. شۆفێران زیاتر بتوانن سوودی لێ ببینن و ئێوەش سەرکەوتوو بن ان لەشتان شاء ساغ الله بێ و ئێوەش جا خوای گەورە سەرکەوتوو بن. بازاڕتان بات. ئامین خۆش بی سەلامەت بی یاخوا. بینەرانی ئەزیز و خۆشەویست بەم شێوەیەش هاتینە کۆتایی ئەم بڕگەیە تا بڕگەی ئایندە بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.